چیای خویلا باکوری کوردستان اشکوتی کی گورا گورا ایتیا لنا اشکوتا کیا هش جور دروس کراون لوی هر بخوی چاره سری سروشتی به خلق دره لنا و وا اشکوتا کلا مالی جال جالوکا چه خوی کیل درین را و آوا ایتر دیوارکانی زبرو بناو یک داچون خلق چن شو لوی خون ایتر باوریان وای آو هوا و خوی اشکوتا کا بو روماتیزم باغاری و نخوشی تر باشه تکه هنده جاریش نفسیه. هی واهی زور دکتور و عیادهی پیکرا و فایده نبوه. کشو لاشکو تکه اخوه رتوبه ده کشه بیانی حالا سی علی علم امتیان ماوه. باش باش. ایره چیای خویه لپارزگای ایدری باکوری کردستان. ام چیای کس نوری ولاتانی ترکیه لدیوی باکوری کردستان ایران لدیوی روشالاتی کردستان، نهچیوانی آزربایجان و ارمینیا پیکو دبسته توا، چندین اشکوتی تدایو، ناوندی کی چاره سر کردن بخوی لخو گرتوا. استا هشت جوری چارەسەری تاکەکەسیمان هەیە لەگەڵ ژوورێکی چارەسەری بە کۆمەڵ بە گالێری و سیستەمی ڕووناکی هەوڵماندا ئەشکەوتەکەمان بڕازێنینەوە و دیمەنێکی جوانی پێ ببەخشین ڕووبەری نێو ئەشکەوتەکەمان 12000 و ڕووبەری دەرەوەی 10000 مەتر کۆی گشتی ڕووبەرێکی 22000 مەتر وەک ناوەندی چارەسەرکردن بەخوێ بەکاردەهێنرێت بەشێکی ئەشکەوتەکان کە لە شێوەی تۆڕی جاڵجاڵۆکەن لکاتی درهێنانی خوێ لە قەتپاڵی شاخەکەدا دروست بوونا سیستەمی ڕووناکی نێو ئەشکەوتەکان لەلایەکەوە ئەشکەوتەکانی ڕووناک کردوەتەوە لەلایەکی دیکەوە دیمەنێکی ناوازەی پێبەخشیون ئەو هاوڵاتیانەمان کە کێشی سیەکان و کۆئەندامی هەناسەیان هەیە کاتێک لە ئەشکەوتەکاندا کات بەسەر دەبن ئەو شەوە بە ئارامی دەنون ئەوانەی دێن بۆ ئێرە وەها دەڵێن و کاردانەوەیان بەو زۆرەیە هەڵبەت زانکۆکەمان لەمبارەیەوە زانیاری زانستی لەبەردەستە هەرچەندە تاوەکو ئێستا نیوەی پرۆژەکە تەواو کراوە و بە فەرمی نەکراوەتەوە بەڵام بەهۆی زۆری خواست ڕێگە بەسەردانی خەڵک دەدرێ و لە ئێستاوە ئەم ئەشکەوتانە بوونەتە ئەو شوێنانەی زۆرترین خەڵکی ئیدر و ناوچەکانی دیکەی دەوروبەری سەردانیان دەکەن.